بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه أما بعد المعقد الخامس سلوك الجادة الموصلة إليه الجادة شاڕێ شاڕێ الجادە یعنی ڕێگایەکی گەورە کە لە ناویدا هەندێک ڕێی گچکە هەیە چەند side ەکە وەکو دەڵە بەڵام بەرەو یەک اتجاه دەڕوا. جا بالفعل شێخ زۆر موفق بووە لە تەعبیر لەو مەعنایە. عیلم طریقەشی تەسکی نییە بەو مەعنای ئیلا دەبی ئەو کتێبە و ئەو کتێبە و ئەو کتێبە بخوێنی. بەیانیانی سەعات 6 هەتا 10 بخوێنی، بەس لای فڵان کەسیش بخوێنی ئەگەنا هیچ لێ دەرناچی. هەر کەس هەستان کرد ئەو قەناعەتە دەخاتە زیهنتانەوە لێی ڕابکەن. عیلم موڵکی بابی کەس نییە وەکو دەڵێ شاڕێ ئیتارێکی عامی هەیە طالبی علم لێرە و لێرە دەرچوو ناگاتە نەتیجە بەڵام لێرە لەو مەجالە فراوانە ئاساییەکان ڕێگا دەگرێتە بەر بۆیە ڕێی علم لە طەلەبی علم نابێت تەسک بکرێتەوە ناشبێ ئیتارە عامەکەش وا بکەین لە بیریان بچێتەوە گرتنەبەری شاڕێگاکەی ئەو ڕێیە بگرینە بەر کە دەمانبات بۆ عیلم، چونکە بە تەنیا جەمعی هیمەت و زەرفی هیمەت بەس نییە. دیارە یەکێک هیمەتی زۆر بەرزە، زۆریش دەجوڵێ، بەڵام لە ئیتیجاهێکی غەڵەت. هەرچەند زیاتر دەجوڵێ لە جیاتی نزیکتر بکەوێتەوە چی لێ دێ؟ دوور دەکەوێتەوە. بۆیە لكل مطلوب طريق يوصل إليه، هەموو مەطلوب و مەبەستێک ڕێگایەکی خۆی هەیە. فمن سلک جادە مطلوبه، هەرکەس شاڕێی مەطلوبەکەی بگرێتە بەر، اوقفته علیه، دەیباتە سەری، دەیگەیەنێتە جێ. ومن عدل عنها، عدل فی الشیء، یەعنی لە شتەکەدا عادل بوو، عدل فیه، بەڵام عدل عنه یەعنی مال عنه، لێی لادا. هەرکەس لەو ڕێگایە لادا، لم یظفر بمطلوبه، ئەوەی دەیەوێ بەدەستی ناهێنێ. بەهەمان شێوە عیلمیش، وان للعلم طریقا من اخطأها، هەرکەس ئەو ڕێی لێ تێکچێ، ضل، گومڕا دەبێ، ولم ینل المقصود، مەقسود و مەبەستەکەشی بەدەست ناهێنێ. یا ئەوپەڕ، وربما اصاب فائدە قلیلە مع تعب کثیر، فائیدە و سوودێکی کەم بەدەست دەێنێ لەگەڵ ماندووییەکی زۆر. ئەوە تەفسیری ئەوەمان بۆ دەکا فڵانە کەس 10 ساڵە 15 ساڵە تەڵەبێ 15 ساڵە لە حجرێ هیچیشی ساڵەکە دەستی بە تەڵەبی علم کردو ئەوە زۆر بەرچاو ڕۆشنترە زۆر زیاتر سەردەر لە عیلمەکە دەردەکا هەتاوەکو لەم خۆ زۆر ماندووە لەو حجرە بۆ ئەو حجرە لەو شار بۆ ئەو شار لەو دەرس بۆ ئەو دەرس بۆ ناگاتە هیچ. ئا بزانین جادەی عیلمەکە بە جادەی عیلمەکەدا دەڕوا. يقول الزرنوجي رحمه الله، برهان الدين زرنوجي، طبعا طلبەی برهان الدين مرغینانی صاحبی هدایەت، کتێبەکە لە کتێبانە معتەمەدەکانی مەذهەبی ئیمام ئەبو حەنیفە، کتێبەکەی ناوی تعلیم المتعلم طریق التعلم، فێرکردنی ئەوە کە ڕێی علم جادەی علم فێری متعلم فێری فێرخواز بکەین. لەوێدا دەفەرموێ وكل من أخطأ الطريق ضل، کێشەکە ئەوەیە هەر کەس ئەو طریقەی لێ تێکچێ گومڕا دەبێ ناگاتە هیچ. ولا ينال المقصود، ئەوەی دەشێوێ بەدەستی ناهێنێ قل کەم بێ ئەو جل یا گەورە و زۆر بێ. جل الشيء يجل يعني عظم قدره، ئەو شتە جەلیلە يعني عظيم القدر. وقال ابن القيم رحمه الله في كتاب الفوائد الجهل بالطريق، جەهل بە ڕێگا، بەو ڕێگای دەتباتە جێگایەک، وآفاتها، ئافەت و دەرد و ئەو نەخۆشی و تاسە و چاڵ و چۆڵانەی لە ڕێیەکە دێتە پێشت. والمقصود، جەهلیشت بە مەبەستەکەت، ئامانجەکە تا ئێستا نەناسی و نازانی چییە. جەهل بەو شتانە. يوجب التعب الكثير ماندووبوونی زۆر دەهێنێتە کایەوە مع الفائدة القليلة لەگەڵ لەگەڵ فائیدە و سوودی کەم. بەعەکسەوە عیلم بە ڕێگاکە، بە چاڵ و چۆڵیەکانی، بە مەقسود وا دەکا ئینسان فائیدەی زۆر ببینێ لەگەڵ ماندووبوونی کەمتر. وقد ذكر هذا الطريق ئەو طریقەی عیلم چیە قوربان؟ جزاكم الله خيرا بۆتان بەیان کردین بۆ ئاگامان دەبێ ئاگامان لەو ڕێیە بێ. ڕێیەکە چیە؟ وقد ذكر هذا الطريق بلفظ جامع مانع. جامع یعنی کۆکەرەوە، مانع یعنی ڕێگر. ئەوە وەصفی تەعریفی صحیحە. بۆ ئەوی تەعریف صحیح بێ دەبێت جامع بێ، هەموو ئەفرادەکانی کۆکاتەوە، مانعیش بێ نەهێڵێ هیچ شتێک غەیری ئەو پێناسەکراوە داخلی بێ. یعنی بۆ نمونە ئەگەر تەعریفی ئینسان بکەین بەوەی ڕۆح لەبەرێکی ڕۆح لەبەرێکە کە توانای ڕاکردنی هەیە، ڕۆح لەبەرێکە کە توانای ڕاکردنی هەیە. ئەو تەعریفە نە جامیعە نە مانعە. جامیع نییە بە مانای ئەوە نییە هەر کەس توانای ڕاکردنی نەبوو مرۆڤ نەبێ، ئەوها نییە. هەموو مرۆڤ لە خۆی کۆ ناکاتەوە ئەو پێناسەیە وانە جامیع نییە. مانعیش نییە چونکە غەیری مرۆڤیش دەگرێتەوە. زۆر حەیەواناتی دیکەش گرە زۆرینەی حەیەواناتی دیکە ڕۆح لەبەرن و توانای ڕاکردنیشیان هەیە. ئێوە مانع نەبوو، منعی غەیری ئینسانی نەکردەوەی بێتە ناو تەعریفەکە. جا شێخ وەسفی لەفزی ئەو لەفزە دەکا کە ئێستا دەیهێنەوە، لەفزێکی جامع و مانع، هەرچی چاک و باشەیە کۆی دەکاتەوە، غەیری ئەوەش مەنع دەکا. چێ ئەوەی باس کردووە؟ محمد مرتضى بن محمد الزبيدي صاحب تاج العروس ڕەحمەتی خوای لێ بێ. زەبیدی طبعا ئەسڵی عێراقیە، لە میسر ژیاوە، زۆربەی ژیانی خۆی لە میسر بردووەتە سەر، لە 1105 وەفاتی کردووە. تاج العروس شەرحی قاموس المحیط و حقەتەن ئینسان کە دەیخوێنێتەوە سەری لێی دەسڕ. ئاخر قاموس المحیطی فێروزئابادی بۆ خۆی ئوعجوبە و سەیر و سەمەرەیەکە، یەکیشی بێ بەو شەرحە عەجیب و غەریبە شەرحی کا، ڕەحمەتی خوای لێ بێ. جا دەڵێن کە تەواوی کردووە بە مەشایخی میسری نیشان داوە، هەموو زۆر پێی سەرسام بوون، هەموو ئیعترافیان کردووە بەڕاستی ئەوەی ئەوە ئەوەی ئا ئەمەی نووسیەوە عالیم. فی منظومة له ئەو طریقەی باس کردووە لە شیعرێکیدا تسمى ألفية السند، بە ئەلفیەی سەنەد مەشهوورە. بۆ پێی دەڵێن ئەلفیەی سەنەد؟ جارێ بەیتەکانی هەزار و ئەو هەندێکە سەنەدی خۆی بۆ هەندێک کتێبی مەشهوور باس دەکا، بۆی دەڵێن ألفية السند. يقول فيها تێیدا دەڵێ فما حوى الغاية في ألف سنة لە هەزار ساڵیش کەس ناتوانێ بگاتە غایەت و ئەوسەر. جەنابت ناتوانی هەموو کتێبێک بخوێنی، هەموو شت هەر بخوێنیەوە، بۆیە ناچاری چ بکەی؟ فما حوى الغاية في ألف سنة شخص فخذ من كل فن أحسنه. کەوابوو دەبێ لە هەموو فەنێکی ئەو عیلمدا ئەحسەن باشترینیان هەڵبژێری و دەستەبژێری کەی و بیکەیە طریق و بەرنامە بۆ خۆت، یعنی باشترین کتێب بحفظ متن جامع للراجح. ئەوە یەک مەتنێکی جامع للراجح کە قەولە ڕاجحەکانی ئەو فەنەی کۆ کردبێتەوە، مەتنێک نەبێ هەڵە و پەڵەی زۆر تێدا بێ و ڕەخنەی زۆر لێ گیرابێ، مەتنێک کە قەولە ڕاجح و بەهێزەکانی ئەو عیلمەی کۆ کردۆتەوە لەبەری دەکەی، ئێ ئینجا تأخذه على مفید ناصح وەری دەگری و دەیخوێنی لە خزمەت مامۆستایەک کە ئەو دوو وەسفەی هەیە، مفیدە بەسوودە، ناصحە دڵسۆزە و ڕێیەکە دەزانێ. طبعا شێخ ئێستا شەرحی دەکا و تەفسیری زیاتری دەداتێ. کەوابوو فطريق العلم وجادته مبنية على أمرين من أخذ بهما كان معظما للعلم. ئەوە تعظیم علم. شێخ دەیەوێت پێت بڵێ گیانی من تعظیمی علم ئەوە نییە دەڵێ ئەمن زۆرم حەز لە عیلمە، ئێ یەکسەر دەچم بەس کتێبی 30 بەرگی و 40 بەرگی دەخوێنمەوە، من زۆرم حەز لە عیلمە. نا، ئەوە بە حیسابی خۆت عیلمت بە گەورە گرتووە. نا، تعظیمی علم ئەوەیە ئەو جادەیە بگرێ بەر کە عولەما گرتوویانەتە بەر، لأنه بۆ ئەوە تعظیمی علمە يطلبه من حيث يمكن الوصول إليه لەو لایەوە بۆی دەڕوا کە بەدەست دەهێندرێ. وەکو دەڵێ بە دوای خورمادا ناگەڕێ لە هەورامان نا لە جێگای خۆی بە دوای عیلمدا گەڕاوە. فأما الأمر الأول یەکەمیان فحفظ متن جامع للراجح لەبەرکردنی مەتنێک کە قەولە بەهێزەکانی کۆکردبێتەوە فلا بد من حفظ هیچ مەجای تێنێ دەبێت لەبەر بکەی ئەزیزم کابوو تکایە ئەوە لە زیهنی خۆمان بینە دەر وەڵا تی بگە لەبەری مەکە ئەوە وەکو شێخ ئیبراهیم سەکران دەڵێ تەناقوضی دروست کراوە دژ یەکێکە دروست کراوە ئێ باشە تێش بگە و لەبەریش بکە چه ئیشکال هەیە ئەو قسەی چ مشکلی تایە تا وەڵا یا دەبێت لەبەر بکە یا دەبێت تێ بگەی کەست بیستوە بڵێ لەبەر بکە بەس تێ نەگەی ها شتی وا نییە کەس قسەی وا ناکە هەمووی پێ دەڵێ لەبەر بکە دەڵێ لەبەر کە بۆی باشتر تێ بگەی چونکە ئەوەی شتی چی لەبەرە هەموو کەس دەزانێ باشتر تی دەگا ئاسانتر دێتەوە خەیاڵی ومن ظن أنه ينال العلم بلا حفظ فإنه يطلب محالة هەر کەس پێی وابێ ئەو بەبێ لەبەرکردن بەبێ لەبەرکردن دەبێتە عالیم با باش بزانێ بەدوای مەحاڵێکدا دەڕوا. والمحفوظ المعول عليه معول عليه یعنی پشتی پێ دەبەسترێ ئەو شتەی کە ئەو لەبەرکراوەی پشتی پێ دەبەسترێ هو المتن الجامع للراجح أي المعتمد عند أهل الفن ئەوەی ئەهلی فەن اعتمادیان لەسەرێتی و پشتی پێ دەبەستن و بۆی دەگەڕێنەوە. فلا ينتفع طالب ئەو تەڵەبەیە سوود نابینێ کە یحفظ المغمور فی فن مغمور یعنی شاراوە مغمور غمره یغمره غمرا شاردیەوە مەتنێکی شاراوە فی فن لەبەر دەکا بۆ بەس لەبەروی حەزی لێ شتێک لەبەرکا کەس لەبەری نەبی قەینا مەشهوریش نییە ئەو مەتنە شەرحیشی زۆر نییە نا بەس حەزی لێ وا ئەو شتێ لەبەرتان نییە وەتان لەبەر نییە نا من لەبەرمە ئەوە سوود نابینی ويترك مشهورة متن مشهورەکە واز لێ دەهێنێ كمن يحفظ ألفية الآثاري وەکوی ئەلفی ئاثاری لەبەر دەکا ئەلفیەکە لە علومی عربیە في النحو ويترك ألفية ابن مالك واز ألفية ابن مالك دێن یخۆ خەریکە بڵم لە دنیا بگەڕی یەکت دەست ناکەیت فی ئاثاری بۆ شەڕحکە لەوانە شەرحێکی هەیە طبعا پێم وایە شەرحێکی فی ئاثاری مطبوع بس علماء شرح وحاشي واعتناية لسر في ابن مالك بو في ابن مالك لبرك خلاص. وأما الأمر الثاني دوميان فأخذه على مفيد ناصح ئەو مەتنە وەربگیرێ بخوێندرێ لە خزمەت موفیدێکی ناسح. فتفزع إلى شيخ دەچێ خزمەت مامۆستایەک تتفهم عنه معانیه فزع یعنی سەریع ڕۆشتنە بەرەو شتێک یا ترسێکە کە ئەو ڕاکردنت توش بکە. تتفهم عنه معانیه هەتاوەکو فەهمی معانیەکانی ئەو مەتنەی لەلا بکەی بەڵام بە شەرتێ يتصف بهذين الوصفين شێخت ئەو دوو وەصفەی تێدابێ وأولهما یەکەمیان الإفادة توانێت سوودت پێ بگەین وهي الأهلية في العلم أهلي أهل بأهل فيكون ممن عرف بطلب العلم وتلقيه حتى أدرك لەوانە بێ کە مەعروفن ناسراون بە طلب علم. تاریخیان لە تەلەبی عیلم و لە خزمەت مامۆستا بوون زاندراوە حتی ادرک هەتا پێگەیشتووە هەتا مامۆستایان ئیجازەیان داوەتی و ئیزنیان داوەتی ئەزیزم جەنابت دەرس بڵێ فصارت له ملكة قوية فيه لەو عیلمەدا وای لێ هاتووە مەلەکەی هەیە مەلەکە مەلەکە یعنی ئەوە کە ئینسان وەکو دەڵێت تێکەڵی گۆشت و خوێنی بووە و بەبێ تەکەلوف لەلایەتی بۆ نمونە ئەو وازحترین نمونەیە ئێمە کە دەمانەوێت بچینە دەر پێڵاو لەبەرکردن بۆ ئێمە بۆتە مەلەک لەبیری ناکەین تەکەلفیشی ناکەین خۆ لە ڕێکە بیر خۆمانە پێڵاو لەبەرکەی ها لەبیرن نەچێت ئاگادار بە پێڵاو نا کەسیشمان لە گەڕەکەی ئەو دیو نایەتەوە ئا وەڵا پێڵاوم لە پێ نەکردو مستەقیل بووە لە نەفسمان تەواو ئەو عیلمە ئەوها مستەقیل بووە لە نەفسی شارەزایەتی. والأصل في هذا ئەسڵی ئەوە کە دەبێ مامۆستامان هەبێ ما أخرجه أبو داود رحمه الله في سننه قال حدثنا زهير بن حرب وعثمان بن أبي شيبة. ئەم عثمانی أبي شيبة برای أبو بكر بن أبي شيبة کە دەرسەکانی ڕابردوو ناسانمان بەڵام ئەبو بەکر. مقدمە پێش دەخرێ بەسەر عثماندا حافظترە لەو. قال حدثنا جرير عن الأعمش عن عبد الله بن عبد الله عن سعيد بن جبير سعيد كري جبير رضا رحمة خوالي هو من أثبت أصحاب ابن عباس رحمه الله لە ساڵی 95 هجری وەفاتی کردووە بە شەهیدی طبعا حەجاج شەهیدی کرد. سعیدی کوڕی جوبەیر وەعدی دابوو کە وەعدی بەداچی دابوو لە ڕاستیدا دوعا لە کەس نەکە دوعا لە کەس نەکە بەڵام سەبەبی ئەوە ئەوە بووە کە سعید بۆ شەو نوێژ نەک بۆ نوێژی بەیانی ئان نوێژی بەیانی ئەمە جەماعەت لە کیس نەدەچوو ئەسڵەن کەڵەشێرێک خەبەری دەکردەوە شەوێک دەنگی نەبوو شەو نوێژەکەی فەوتا تی ئەوە چیەتی خوا دەنگی ببڕێ لەوە بترە کەڵەشێرە دەنگی نەهاتە داشی وتی کوڕم دوعا لە هیچ شت و هیچ کەس مەکە لەمەودوا لەبەرەوە کە حەجاج ئەو زوڵمە گەورەیشی لێ کرد و شەهیدیشی کرد دوعای خراپی لێ نەکرد ئەوەندەی گوت اللهم لا تسلطه على أحد بعدي خوایە زاڵی مەکە بەسەر کەسدا بە دوای من مەهێڵە زوڵم لە کەس بکە بەدوای من طبعا الله أعلم 15 ڕۆژ لە دوای شەهیدکردنی حەجاج وەفاتی کرد مرد. ئەمما حەجاج خەڵک بەشی ئەوەندە خلافیان دەربارەی هەیە زۆر مەدحی دەکەن و هەیە زۆر زەمی دەکەن ذەهەبی لەوانەیە کە بە هیچ نوع باوەڕی بە مەدحکردنی نییە دەڵێ هەندێک حەسەناتی هەیە نقم بووە لە بەحری سەیئاتی هەندێک چاکەی هەیە لە بەحری خراپیەکانیدا نقم بوو. بەرحاڵ سعیدی کوڕی جوبەیر ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێ زانایەکی پایەبەرز لە موفەسیر وەلیەکی دوعا قبوڵ کراو عبد الله كري عباس ورجيرته عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال تسمعون. لەمنەوە گوێتان لێ دەبێ ويسمع منكم. خەڵکیش لە ئێوە دەبیستێ ويسمع ممن يسمع منكم. خەڵکیش یعنی ئەوانەش کە لە ئێوە بیستویانە خەڵک لێیانەوە دەبیستن. کەوابوو ئەو عیلمە لە دەمی ئەو مامۆستایەوە بۆ گوێی ئەو تەڵەبەیە و لە دەمی ئەو مامۆستایەوە بۆ گوێی ئەو تەڵەبەوە دەگوازرێتەوە. وإسناده قوي. نەیفەرموو صحیح لەبەر ئەوەی عەبدوڵای کوڕی عەبدوڵای قاضی في حفظه شيء صدوق يعني إسناده قوي. لە حەسەن بەرزترە قوي یعنی لە حەسەن بەرزترە و ناگاتە ئاستی صحت. عبدالله کوڕی عبدالله. والعبرة بعموم الخطاب لا بخصوص المخاطب. ئەگەر یەکێک هات وتی جا خۆ پێغەمبەر صلی الله عليه وسلم بەس باسی ئەو سێ جیلەی کرد صحابە و تابعین و ئەتباعی تابعین. ئێمە مانا لە عمومی قسەکەوە وەردەگرین نەک خصوصی مخاطب. ئێمە دەزانین ئاەتی تەیەموم سەبەبێکی نزولی هەیە کە عائشە رضی الله عنها ملوانکەکەی بزر کرد بەڵام کەس ناڵێەوە تەیەموم بەس بۆ حاڵەتە بوو چونکە العبرة بعموم الخطاب. مادەم ئاەتی تەیەموم بۆ هەمووانە خطابەکەی بۆ هەمووانە ڕوو لە هەمووانە ئەوە گرنگە. دەرهەق بە یەکیش دیاری کراو کراوە گرنگ نییە. خۆ ناکرێ هەموو مخاتەبەکان هەمووانی مەبەستە ئیلا هەمویان کۆکەیەوە بە هەمویان بڵێ. شتی ممکن نییە. فلا يزال بەردەوام من معالم العلم في هذه الأمة لە نیشانە و عەلامەتەکانی علم لەناو ئەو ئوممەتەدا أن يأخذه الخالف عن السالف. خالف ئەوەیە کە درەنگتر دێ سالف پێشین پاشین لە پێشینی وەردەگرێ. ئاوە. لەبەر ابن تیمیە رحمة الله زۆر جوان بۆی فێ دەفەرمی نەمانزانیوە سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەڕیان تێدا بوو بێ بەڵام چێریان تێدا بووە چونکە گوێ گرنگتر لە چاو. کاوە بەس گرنگ نییە تۆ کتێبەکە بخوێنیەوە دەبێ گوێیشت لێ بێ. باش. أما الوصف الثاني وصفی دووەم کە دەبێ لە مامۆستایەکەتدا هەبێ فهو النصيحة. نصحة. مەبەستیشمان لە نصح دوو مانایە وتجمع معنيين اثنين. ئەو دوو مانایە کۆ دەکاتەوە. أحدهما صلاحية الشيخ للاقتداء به. شێخ صالح بێ بگونجێ کە اقتدای پێ بکرێ چاوی لێ بکرێ شایانی ئەوە بێ شوێنی بکەوی بێتە قدوەت. والاهتداء بهديه ودله وسمته. جارێ هەدی. عامەی ڕێ و ڕێبازی کەسێکە. دەل ئوموری ظاهرەیەتی، چۆن دادەنیشێ، چۆن قسە دەکا، چۆن پێشوازی لە میوان دەکا، ئاو. سەمت ئوموری باتینەیەتی، دڵ و دەروونی چۆنە، ڕێز و ئیحترامی بەرامبەر خەڵک، تەوازوعی چۆنە، ئاوا. کەوابوو هەدی کۆکراوەی دەل و سەمتە. طبائعی خارجی و دەرەکی، طبائعی ناوەکی. بگونجێ ئیقتیدای پێ بکەی. دڵنیا بە ئیستیفادە لە عیلمی مامۆستایەک ناکەی کە لە چاوتدا کەوتووە. با حافظی بەڕ و بەحریش بێ. والآخر دووەمیان دووەم مواصفات معرفته بطرائق التعليم. طرائق تعلیم طریقەی بزانێ فێر بزانێ طلبە فێرکە سبحان الله مامۆستای وا هەیە زۆر عالیمە لە خودی خۆیدا بەس سبحان الله ناتوانێت طلبە فێرکە ئەو احترامی علمەکەی دەگیرێ بەڵام ئەگەر یەکێکمان دەستکەوت دەتوان دەیتوانی فێریشمان بکە دەچینە لای ئەو بحيث بە جۆرێک بێ يحسن تعليم المتعلم توانێت تەڵەبە فێرکا ويعرف ما يصلح له بزانێت چ شتێک سوودی پێدەگەێنێ پێی بڵێ وما يضره چ شتێ زیانی پێدەگەێنێ لێی بشارێتەوە نەک هەمووی بەسەردا هەڵڕژێ نەک ئیعرابی بسم الله الرحمن الرحیم بە 45 دقە بکا لە یەکەم دەرس تەڵەبەکە بتۆقێ جاری چیگە نەیەتەوە. وفق التربية العلمية التي ذكرها الشاطبي في الموافقات بەپێی ئەو ڕێ نەخشە ڕێگای کە شاتبی ڕەحمەتی خوای لێ بێ ئەبو ئیسحاق ئیبراهیمی شاتبی مالیکی لە موافقاتدا کێشاویەتی. جا ئەو دوو شاتبیە زۆر تێکەڵ دەبن، شاتبی ئوسولی و شاتبی مقرئ. ئەما شاتبی ئوسولی چەند فەرقی وازحیان هەیە، یعنی ئەویان کونیەکەی ئەبو ئیسحاقی شاتبیە، مەزهەبی مالیکیە، تەخەسوسی زیاتر فقه و ئوسولە. و مەقاسدیش ئەو لە 790 ئەگەر هەڵنەم لە 790 وفاتی کردو بەڵام شاطبی صاحبی حرز الأمانی قراءات ناوی ئەبوو محەممەدە ئەبوو محەممەدی شاطبی مەزهەبی شافعیە ئەنجا تەخەسوسی زیاتر قراءاتە ڕەحمەتی خوای لێبێ لە 530 531 وەفاتی کردو. 538 لە 500 لە 538 وەفاتی کرد ڕەحمەتی خوای لێ باشە ئەجا کوڕینە ماوەتەوە دەربارەی حفظ هەندێ ملاحەزە بڵێ کوڕینە ئەصل نخاعی علم حفظ کەثرەتی تەکرارە زۆر دووبارەکردنەوەی بڕوام پێ بکەن نەزیرەکی نا هیچی دیکەش ڕۆڵی زۆر گەورەی تێدا دەگێڕێت بەس کەثرەت التکرار زۆر دووبارەکردنەوە لەبەرکردن لەبەرەوە شەناقطە عادەت عادەتی 200 جار عادەتی 200 جار محفوظ دووبارە دەکەنەوە. ئەبو ئیسحاقی شیرازی ڕەحمەت بێ لێی دەگێڕنەوە دەڵێن مەحفوظی خۆی شتەک کە لەبەری دەکرد 100 جاری دووبارە دەکردەوە 100 جاری دووبارە دەکردەوە. دەڵێن ئەوزاعی جارێک 50 جار حەدیثێکی دووبارە کردەوە تاو خێزانەکەی وتی دەبەسە پیاوە لەبەرم کرد ئەمە لەبەرم کرد بەڕاست دەوەرە هەمووی وەک خۆی وتەوە پاشمان وتی وەرە وەرە ئافرەت کوا ئەو حەدیثەی مانیش بە ئێستا لەبەرت کرد لەبیرم نەما وتی ئەمن دەمێ وەک تۆم لێ نێ ئەم دەمێ بمێنێتەوە کەوا بزانن ئەسلی علم تەکرارە تەکرارە ئەنجا لەم ملازەمەی مەشایخ سەلەفی ئوممەتە نمونە بوون ثابتی بونانی ڕەحمەتی خوا لێ بێ فەرمووی 40 ساڵ لە خزمەتی ئەنەسدا بوو 40 ساڵ ئێستاش هەفتەیەک لە خزمەت مامۆستا بوو چی ئیستیفادەیشم لێ نەکرد هەفتەیەک هەفتەیەک عیلمی مامۆستا کوا لە هەفتەیەک دەردەکەوێت ئەزیزانی من بگرە فەرموویانە لە بەرەکاتی مولازەمەی مامۆستا بۆ مدەی دوور و درێژ سبحان اللە جاری وایە ئینسان هەندێک نوکەتی فێ لێوە فێر دەبێ کە طبعا یەکێک لە عولەمای نەجدە بە دیاریکایەوە دەگێڕێتەوە دەڵێ چوومە خزمەت مامۆستایەک کە ناوبانگیم زۆر بیستم کە چوومە خزمەتی دانیشتم هەفتەیە دوو هەفتە لای دانیشتم تەماشا دەکەم وەڵی ئەو شەرحی ئەو دەیکا بەخوای لای مامۆستای منطقی خۆشمان دەست دەکەوێت. ئەوە دانیشم دانیشم فکرم لەوە دەکردەوە بگەڕێمەوە منطقەی خۆمان منطقەی خۆمانم بەجێ هێشت هاتوومەتە لای ئەوە دوو هەفتەیە لایم لەو کاتە چ خەیاڵەکەی بڕیم پیاوە کات پرسیارێکی لە مامۆستا کرد بە نەوعەک جوابی ئەو پرسیاری دایەوە کە من یەقینم هەیە هەموو علەمای بەلدەی خۆمان خڕ ببنەوە ئەو جوابیان پێ نادرێتەوە ئەو جا تێگەیشتم نا خۆ مامۆستا بە هەفتەک و دوو هەفتە دەرناکەوێ بۆیە ملازەمەی مەشایخیش لە خزمەت مامۆستادا بوون ضرورە گرنگ. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.